لە حەدیسێکی صحیحدا کە ئیمامی بوخاری ڕیوایەت دەکات لە هاوەڵی خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئیمامی ئەنەسی کوڕی مالک دەفەرمێت چی؟ قالت فاطمة يا أنس، دوای کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دفن کرا و شارایەوە، فاطمەی کچی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی: ئەی ئەنەس، یا ئەنەس، أطابت أنفسكم أن تحثوا على رسول الله صلى الله عليه وسلم التراب؟ باوکی منتان شاردەوە؟ بەڵێ. تخوا چۆن دڵتان هات، چۆن دڵتان هات و مرتاح بوون خۆڵ بکەن بەسەر باوکی مندا صلی الله عليه وسلم؟ بۆچی وای فەرموو؟ چونکە ئەو زانی سەحابەکان زۆر پێغەمبەری خۆیان خۆشەوێ صلی الله علیه وسلم، زۆر سەرسوڕمان و بەلایەوە هەر خۆڵتان کرد سەر باوکمە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، خۆڵتان کرد بەسەریا، لاشەیتان ناشت؟ بەڵێ ناشتمان، چونکە ئەوە سوننەتی ژیانە، دەبێ هەموو کەسێ بنێژرێ.